کە پەیوەندی هەیە بە سەرکەوتنەکانەوە، بەڵام چ قۆناغێکی سەرکەوتن؟ ئەو کاتەی کە تۆ سەرکەوتنت بەدەست هێنا، بەڵام لەسەر ئەم بابەتە ئێمەمانەوێت زانیاری وەربگرین چۆن ئەو دەستکەوتە بپارێزین. زۆرێک لە کەسەکان هەتاکو ئەگەن بە سەرکەوتنەکە زۆر هیلاکە بن، بەڵام لە دوای ئەوەی کە گەشتن بەو قۆناغە نازانن چۆن ئەو دەستکەوتە بپارێزن، چۆن بیرۆکەی تازەیان هەبێت بۆی کە هەر لەو لوتکەیا بمێننەوە. ئەمە بابەتێکە گفتگۆکردن و زانیاری زیاتر پێشکەشکردن لەسەری بەجێی هێڵین بۆ میوانی بەڕێزی بەرنامەکەمان لەم بەشە، بەڕێز گەشاو عەبدولقادر کە بەڕێزیان ئەندامی بۆردی نێودەوڵەتین بۆ گەشەپێدانی مرۆیی. مامۆستا گەشاو سڵاوت لێبێت، زۆر بەخێر بێی. سەرچاوەکانم زۆر سوپاستان ئەکەم، زۆر سوپاس. سوپاس بۆ ئامادەبوونی بەڕێزیشت. مامۆستا گەشاو ئەگەر بە سەرکەوتن گەیشتین و گەیشتین بە قۆناغێک کە هەستمان کرد سەرکەوتنین، چۆن ئاگامان لەم قۆناغە و لەم دەستکەوتە بێ؟ بەڵێ. گەیشتن بە سەرکەوتن خۆی لە خۆیا لوتکەیە. بەڵام ئایا کاتێک کە ئەگەیتە ئەو لوتکەیە چۆن بیپارێزی؟ جارێ من ئەگەر کورتەیەک لەسەر دەستپێکی سەرکەوتن باس کەم، ئەگەر کەسێک مەیلی سەرکەوتنی هەبێت، من ئەڵێم ئەگەر مەسعەدی سەرکەوتن شکابێت با بە قادرمەکانا سەرکەوێت. کە بە قادرمەکانا سەرکەوتی سەیری خوارەوەت مەکەرەوانێ بۆ سەرووتر بڕوانە. ئەوە لوتکەی سەرکەوتنە. قسەیەکی جوان هەیە ئەڵێ تەنانەت ئەگەر لەسەر ڕێگەکەدا ڕووبەڕووی شاخێک بوویتەوە تۆ تونێلی پیا دروست کە و لێی تێپەڕە. بە تەئکید ئەوە کەواتە تۆ مەبەستە بگەیتە سەرکەوتنەکەت. چونکە هەمانە بەس بە دەم ئەڵێ ئەمەوێ سەرکەوتوو بم. بەڵام کاتێک کە ئەگاتە ئەو سەرکەوتنەش چێژێکی وای تیا نابینێ و بەردەوامیش نابینێ بە خۆیوانێ بۆ؟ چونکە مەبەستی نییە تەنها لەوانەیە بەس بۆ ناوبانگێ بێ بۆ دەست کەوتنی داهاتێ بێ بۆ خۆ دەرخستن بێ تەنها ئەو مەبەستە بێ بەڵام تۆ ئەگەر بە مەبەستی ڕاستەقینە بە حەزەوە بە خۆشەویستیەوە هەنگاو بنێی بۆ سەرکەوتن زۆر زۆر جیاوازە لەوەیانە. کۆمەڵێ شت هەیە بۆ ئەوەی کە گەیشتیتە سەرکەوتن لەو قۆناغەیا بمێنیتەوانێ یەکەم شت. عەفوم کە حەز زۆر گرینگە بۆ ئەوەی کە تۆ چۆن پارێزگاری لە دەستکەوتەکەت کەی وایە؟ بە تەئکید چونکە تۆ هەوڵ و کۆششێکی زۆرت بۆ یاوە ئێمە ئەگەر باسی سەرکەوتن بکەین هەروا بە ئاسانی تۆ ناتوانی تۆ مناڵێک وەکو ئێمە ئەتوانێ سەرکەوێ بەسەر قادرمەیەکا مناڵێک لەوانەیە بە گاڵکۆڵکێ بە هەنگاوێ وردە وردە ئەکەوێ ئەکەوێتە خوارەوە ئەترسێ هەنگاو بنێ هەموو سەرکەوتنێکیش وایە بە کۆمەڵێ هەنگاو و قۆناغا تێپەڕ ئەبێت تا تۆ ئەگەیتە ئەو قۆناغە کەواتە کە تۆ سەرکەوتیت ئەبێ پارێزگاری لەو هەموو قادرمەیە بکەی کە بڕیوتەو کە سەرکەوتنت بەدەست هێناوە ئەمەیان چۆن ئەبێ یا چۆن ئەگەیتە ئەو قۆناغە من ئەڵێم بۆ ئەوی بگەیتە قۆناغی سەرکەوتن و بەدەستهێنانی و لەدەست نەدانی پێویستە یەکەم شت چی بکەی بە خواستی خۆت بێ بە دڵی خۆت بێ بە حەزی خۆت بێ ئەبێ من شتێک هەڵبژێرم بوارێک هەڵبژێرم بۆ سەرکەوتنەکانم لە خۆمەوە نزیک بێ نەک شتێک هەڵبژێرم زۆر دوور بێ لە خۆمەوانێ تەنها هاوڕێیەکم کەسێکم یا موعجیب بوونم بە شەخسێک وای لێکردبێتم بگەمە ئەو هەنگاوە بۆ نموونە ئیستا ئەگەر من مامۆستایی باس بکەم. ئەگەر وەری گرین بەس لە سلێمانیا وەری گرین لە سا لەوانەیە بڵێم پەنجای حەزی لە میهنەی مامۆستایی نییە بەڵام میهنەکە بەس نمرەکەی وابووە بەڵێ وەکو پیشەیەک وەکو دەستکەوتنی مادەیەک وەکو مەرکەزی بووە کاتی خۆی مەرکەزی بوو زیاتر هەتا ئێستاش هەر مەرکەزیە ئەوەی کە ویستوێتی تەنها نمرەکەی بووە بە مقابلی ئەوە بەڵام سەیرەکەی بۆیە مامۆستای سەرکەوتومان کەمە. مامۆستا زۆرە بەڵام مامۆستای سەرکەوتوو کەمە ئەو مامۆستا سەرکەوتوانە سەیرکە ڕۆژ بە ڕۆژ هەنگاوی جوانتر ئەنێن ڕۆژ بە ڕۆژ هەنگاوی باشتر ئەنێن سەیرەکەی زۆر جیاوازە لە ناو خوێندنگاکە لە کەسەکانی تر هۆکارەکەی چیە لەبەروی حەزی وا بووە ئاواتی مامۆستایی بووە ئێستا من لە تەلەبەکان زۆر جار ئەپرسم ئەڵێم کێ حەزەکا بێ بە مامۆستا لە پۆلێکا کەس کەس دەست هەڵنابڕێ ئەڵێ ئۆی مامۆستایی چییە؟ یانی ئەو واڵێ کە جوانترین بەلای منەوە کە جوانترین میهنەیە ئەگەر حەزت لێ بێت و بەدەستی بێنی بەڵام ئایا کە بەدەست دێنا هەر ئەو نەیە تۆ وەکو مامۆستایەک و بچیتە لای خوێندکارەکانە نەخێر کۆمەڵێ شتی تر هەیە بۆ ئەوەی یەک سەرکەوتوو بی سەرکەوتووتریش بیت. خۆی مامۆستا گەشاو بۆیە من پرسیاری حەزەکەم لە بەڕێزت کرد و تۆزێک حەزم کرد لەم بابەتە بمێنینەوە زیاتر چونکە ئێمە زۆرێک لە کەسەکان لانەیە لەبەر load ی دەوروبەر، لەبەر ئەوەی کە بۆ نموونە قۆناغەکە وا ئەخوازێ، جەوەکە وا ڕەخساوە، لەوانەیە قۆناغێک ببڕێت، یەعنی بگات بەو سەرکەوتنیشە، بەڵام چونکە بە حەزی خۆی نییە و بە ئیجباری دەوروبەرە، زۆر جار بە قۆناغەک گەیشتووە، بەڵام تەنانەت هەوڵیش نایا بۆ بەردەوام بوون لەو. لوتکەیەک بمێنێتەوە. بەڵێ کەواتە کەسەکان خۆشیان دەورە بینن یەکەم بە حەزی خۆی نەبووە ئەوە ژینگەی دەوروبەرگێک و بەڕێزت فەرمووت بەڵام کە خۆشی ئەگاتە ئەو قۆناغە خۆی هەوڵێکی وا نایە کە زیاتر بەرەو سەرەوە بڕوا کەواتە ئێمە ئەماوێ جەخت لەوە بکەمەوانە پێویستە هەموو تاکێک کە ئەگا بە سەرکەوتن پەرە بە خودی خۆی بە بۆیە سەرکەوتوو بێ پەرەدان بە خودی خۆ چییە یەکەمیان ئەو هەدەفەی ئەتەوێ دیاری بکە لە خۆتەوە نزیک بێ وەکو پێشتر ئاماژەمان پێیە. یانی تەنانەت گەی بە لوتکەکە بەوە ڕازی نەبێ هێشتا بەوە هەدەفی ڕازی هەبێت نەبێ و بەڵێ بەدویا بڕوا. یەکەم چۆن گەیتە بە حەزی خۆی بوو بەڵام کە حەزەکەشی ئەگەر نزیک بوو لە خۆیەوانێ زیاتر پەرەی پێ با بەچی پەرەی پێ مەسە ئێمە ڕاهێنەری باشمان هەیە ئێستا لە سلێمانی بەڵام کەسانێکشمان هەیە ناوی خۆیان ناو ناوە ڕاهێنەر ئەسڵەن لەوانەیە هەر مانای ڕاهێنەرێتیان تیا نەبینرێتەوانە کەواتە ببی بە ڕاهێنەر هەر ئەوە نییە تۆ دەورەیە ببینی دوو دەورە ببینی سیمینارێ بکەیت و تەواو هەستی سەر پێ ناوی خۆت بنێی بڵێی من ڕاهێنەرم نەخێر کۆمەڵێ وۆرکشۆپ و پانێڵ و سیمینارات ئەکرێ لە ناو شارەکەتە ئەسڵەن هەمانە بۆ عەممان ئەڕوا بۆ ئوردن ئەڕوا بۆ تورکیا ئەڕوا بەشدار ئەبێ لەم دەورانەیە ئەمە هەمووی چییە؟ پەرەپێدانە بە خودی کەسەکە خۆی، کەواتە ئەو ڕاهێنەرێکە زۆر زۆر جیاوازی هەیە لە کەسێکی کە تەنها دەورەیەکی بینیوە، هە ئەسڵەن هەر خۆی تێکەڵاو بوون بە کەسەکان ئەوە دەورەیەکە بۆ ئەو، چونکە لێیا فێری ئەتەکێتی قسەکردن ئەبێ، فێری ئەتەکێتی هەڵسوکەوت ئەبێ، ئەتەکێتی جل لەبەرکردن ئەبێ، یانی بەڕاستی کۆمەڵێ شت هەیە کە تۆ ئەمە کەسێکە جیاکەیتەوە لە کەسێکی کە، تۆ هەر خۆت کە ئەو کەسانەی لە ژیانی ڕۆژانەتا ئەیبینی ئەم دوانە کە هەڵەسەنگێنی یەکەم شت بە چی هەڵیانەسەنگێنی؟ تەنها بە جلەکانیان، بە ڕووکەشیان، بە قسەکردنیان، بە زەردەخەنەکەی کە ئەیبەخشێ. ئەمە کەواتە یەکێکە لەو خاڵانە کە پێویستە پەرە بە خۆمان بەین. بە چییە؟ بەو تێکەڵاوی بوونەیە. ئەمە یەکێکیان. من دوو کتێب خوێنمەوانێ و قسەی دوو کتێبەکە بێنم داینێم بۆ ئێوە، ئەمەشیان ئەوە نییە من بوومەتە ڕاهێنەرێ یان بوومەتە کەسێ یا ئەندامی شوێنێک تەواو بڵێم شانازی بە خۆمەوە کەم. کەواتە ئەبێ چی بکەم؟ بە بەردەوامی زنجیرەیەک کتێبم هەبێ لەو بوارەی کە خۆم ئەمەوێ بیخوێنمەوانێ. کەواتە خوێندنەوەی کتێبەکان، ڕۆژنامەکان، بە ئاگابوون لە چواردەورم. بەڕاستی ئەوە زۆر زۆر گرنگە کە ئێمە ئاگامان مەسەلەن من لەوانەیە ئەگەر ڕاهێنەر نەبم یا ئەندامی شوێنێ نەبم یا مامۆستایەک نەبم پێویستم بە کۆمەڵێ شت نەبێ بۆ خۆم ئەژیم و تەواو بەڵام کە من بوومە عەفوو بوومە ڕاهێنەرێ مامۆستایە کەسێ ئەبێ ئاگام لەو ڕووداوانە هەبێ لەو شتانە هەبێ کە لە دەوروبەرمە بۆ بۆیە وەڵامێکم پێ بێ لە دواییا کە قسەیە بکەم بەڵێ فەرموو. تکایە. جەنابت باسی کۆمەڵێک نموونەت کرد، بەڵام لەوانەیە بۆ نموونە ئەگەر ئێمە ئەمە بەرفراوانتر بکەینەوە، دوکاندارێکە، خاوەن ڕستورانێکە، خاوەن براندێکە، ئەمە هاتووە لە بوارەکەی خۆیا توانیویەتی بۆ ماوەیەکی کاتی سەرکەوتن بەدەست بهێنێ، بۆ ماوەیەک لەوانەیە هەر بەرنەکەوێ شوێنەکەشی، بەڵام لە دوای فەترەیەک ئەبینین ئەو پێگەیە لە دەست ئەدات. بۆ نمونە ئەڵێ ڕکابەری ترم بوو ئەو لە من بەهێزتر بوو. لەوانەیە ئەگەر خاوەن دوکانێک بێت بڵێ خۆ من لە بوارەکە ناتوانم بچمە خول، ناتوانم بۆ نمونە کتێبێکی تایبەت بدۆزمەوە. لەم کاتەیا قسەی جەنابت چییە؟ بەڵێ لەو کاتە یەکەمیان مامەڵە کردن، گفتوگۆ کردن کە وەکو پێشتر ئاماژەم ما یانی بۆ تۆ دوکانێک کە ئەچی بۆ بازاڕ جاری وایە ئەڵێم دوکان وەڵا ناچم خۆش نەبوو، قسەکردنی جوان نەبوو، ئسلوبی باش نەبوو زۆربەمان واین ئەڵێی وەڵا ئەم مۆڵە فڵان شوێنی خۆشە ئەچم بەڵام فڵان شوێنی ناچم فڵان کەسی لێیە کەواتە چۆنیەتی هەڵسوکەوتنی مامەڵەکردن ئەوە زۆر موهیمە ئەوە یەکێکیانە لەوانە دووهەمیان هەموو کاتێ داهێنەر بە هەموو کاتێ شتی جیاواز کە کە داهێنەر بی جیاواز بی دایمە سەرنجی بەرامبەرەکانە ڕائەکێشی جاری وا هەیە مەسەن ئاسیا سێڵ سەیر کە لەگەڵ کۆڕێک دایمەن ڕکابەرن ئەمیان لە موناسەبەیەکە شتێک ئۆڤەرێک ئەکا ئەویکەیان بەڵێ وەلۆ یعنی ئا ببوورە بەڵام لەگەڵ ئەوە یا باسی دوو مامۆستا بکەین سەیرەکەی ئەم لە پۆلا ڕێگەیەکی وانەوتنەوەی هەیە جیاوازە لەویکەیان یا دوکاننارێک هەر دوو دوکانن لە تەنیشێک و هەمان شتە فرۆشن بەڵام هەردووکیان سەیرەکەی چیان هەیە یەکێکیان ئسلوبێکی داهێنەرانەی هەیە لە پڕ شتێک هەرزانەکە سەرنجی کەسەکانی بەرامبەری چی لێکا ڕائەکێشێ دوای ئەوە قسەکردنەکەی ئەمە یەکیکە کاڵایەک ئەهێنێ کە پێویستی ڕۆژگارە ئەمانە وا ئەکا کە ئەو کەسە چی بکات بڵێن سەرکەوتوو بەدەست بێنێ یا بڵێن نرخی شتەکانی هەرزان ئەکا لە بۆنەیەکی وەکو ئێستا کە سەری ساڵە ئێستا زۆریان هەیە کە ئەم بابەتی زینەی شەوی سەر ساڵ ئەفرۆشن بەڵام بۆچی یەکێکیان دایمەن قەڵەباڵغە ئەویکەیان چۆڵە کەواتە کۆ ئەم خاڵانەی کە باسمان کرد لەمیانە هەیە بەڵام ئەویان وەکو بەڕێکردنی ژیانە و گرنگ نییە بەلایەوانێ باشە بەڵێ. دەست خۆش مامۆستا سەحەر زۆر پرسیاری کرد منە گیان بێدەنگ بووم فەرموو. بەڵام با من جا دەست پێ بکەم بەلایەنە. ئەکادیمیەکەی زۆر کار لەسەر ئەم بابەتە وەکو لوتکەی سەرکەوتن و گەیشتن بە ئاوات چەند بابەتێکە پیا تێپەڕێن ئەویش ئەزموونە، هەوڵدانە، کۆڵنەدان، گەیشتن بەو ئاواتەی خۆت. ئەمەش پێویستی بەوەیە کە ماندووبوونێکی ئەوێت چونکە هەموو شتێ بە ئاسانی نایەتە دەست. تاکەکانی ئێمە بە تایبەتی کە ئێمە باسی ڕۆژهەڵاتی ناوەڕاست دەکەین بە تایبەتی باسی هەرێمی کوردستان ئەکەین ئێمەش کۆمەڵێ هۆکار هەیە کە کاریگەری لەسەرمان بەجێشتوە نەتوانین بگەین بەو ئاواتەی کە هەمانە، لایەنی جەنگە، ئابوورییە، کۆمەڵایەتییە، هەندێک کەسیش کە ئەگا بەو ئاواتە، ئایا چۆن بتوانێ، ئەمە پرسیارەکەیە، ئەو ئاواتە لە دەست نەیات، پەرەی پێ با و هەنگاوی باشتری بۆ بنێ. ئێمە لە لە لایەنی ئەکادیمی و لە لایەنی پەروەردە و لە لایەنی زانکۆ و پەیمانگاکانمانا کارمان لەسەر ئەم بابەتە کردووە بۆی کە تاکێکی تەندروستمان هەبێ؟ بەڵێ. پرسیارێکی زۆر جوانە. بەردەوام بوون. خۆی لە خۆیان سەرکەوتنە هەوڵدان سەرکەوتنە من ئەگەر باسی باس زانایەکی بایۆلۆجی بکەم مەندڵ کە داهێنەری بۆ ماوەزانانی لەوانەیە زۆر بەمان ناوتان بیستبێ بۆ بۆ سەرکەوتوو بوو لە کارەکانیە لەوانەیە ئەو زروفی ئەوی تیاژیا بێ هی ئێمە زۆر کۆمەڵێشتی باشتر هاتبێتە بەردەممان بەس بۆ ئەو سەرکەوتوو بوو لەبەرەوەی کۆڵی نەدا بەردەوام بوو گوێی لە قسەی خەڵک نەبوو ئیشەکانی خۆی کرد ئەسڵەن هەتا مرد اعتراف بە ئیشەکانی نەکرا. هەتا مردیش. 30 ساڵ دوای مردنی ئەنجا ئیعتراف بە ئیشەکانی مەندڵ کرا، ئەم قۆن ئەم سیفاتی بۆ ماوەی کە لەوە چ لە نەوەیەکەوە لە باوانەوە ئەگوێزرێتەوە بۆ وەچەکان ئێستا دەنگی یاوەتەوانێ یانی لە دوای ئەو لە دوای 30 ساڵ بەڵام شکستی نەهێنا بۆ چونکە بەردەوام بوو نەترسا لە قسە قسەی یانی ئیشی خۆی کرد ئەنجا قسە پرسیارەکەی تۆ ئەوەیە ئایا ئێستا تاکی ئێمە ئیشی لەسەر ئەکرێ ئیشی بۆ کراوە؟ من دوو لایەن دایمەن باس ئەکەم یەکەمیان تاک وەکو خۆی زۆر گرنگە دووەمیان ئەو ژینگەی کە تیا ئەژی ئەو ژینگەی تیا ئەژی ئەگەر بڵێم زۆر جار پشتسارکردنەوەش هەبووە زۆر جار بڵێن پاشقولیشیان لێگرتووە لەوانەیە هەر ئێمە من کە ئێستا سی ساڵە مامۆستام مامۆستایەکی گەنجێتە لام ئەڵێ مامۆستا چی بکەم ئەو هەنگاوانەی تۆ بگرمە بەر هەبووە یعنی پرسیاری لێکردوم مامۆستا هەیە ئەونە خۆپەرستە ئەسڵەن هیچ ڕێگەیەکی سەرکەوتنی پێ ناڵێ بڕواتان بێ ئێمە تەتبیقیەتە لامان مامۆستا هەیە بێدەنگی لێکا ئەڵێن جا ئەوە کەی ئیشی منە کە من حەقم چییە بەڵام مامۆستاشمان هەیە نوقتە بە نوقتە لە پلانەوە پیایەتە خوارەوە هەتاکو ئەو دەقەی ئەو کەسە ئەگەیەنێ بە ببێتە مامۆستایە کە بچێتە پۆلەوە بە متمانەیەکی زۆرەوە بچێتە پۆلەوە کەواتە ئەمە یەکەم دەوروبەرەکەمان ئایا ژینگەکەی کە تیا ئەژی یەکێکە لە هۆکارەکان ئەگەر بە عامیش وەربگرین لەبەرئەوەی ئێستا ئێمە کۆمەڵێ زروفی ناخۆش پیا ڕۆشتوین لەوانەیە داڕوخانێک بە کۆمەڵێ شتێکەوە ببینینەوە نەوەڵا وەکو یارمەتیدەر یارمەتیدەر نەبووە لە هەندێ لایەن بەڵام ئەگەر وەکو بڵێ خول هەیە سیمینار هەیە ڕێکخراو هەیە یعنی کۆمەڵێ شوێنی باش هەیە ئەکادیمیەن ئەتوانێ ئەو کەسە خۆی تیا بگەیەنێ بەڵام ئەمەشیان ئەگەڕێتەوە بۆ تاکەکە خۆی ئێمە تاکمان هەیە گەنجە تاکیشمان هەیە تەمەنی لە شەستەکانایە بەڵام بڕوات بێ شەستەکە گەنجە نەک گەنجەکە گەنجەکە پیرە بۆچی ئەگەن ئەمە وەکو تەمەن بۆ کەسەکان بیر و بۆچوونی خۆیان من ئەڵێم ئەگەر یەکێ لەو نقطەی ئەو ساوستم باسی کەم کە ئەڵێم پەرە بە خودی خۆت بە لایەنی ئەرێنی دائیمەن بیرکەرەوە نەک نەرێنیانە شتە نەرێنیەکان لە مێشکت دەرکە گەنجی ئێمە نەرێنین گەنجی ئێمە ڕەشبینن، ڕاستە کۆمەڵی زروف هەیە، بەڵام خۆ کەسانێکیشمان هەیە هەر لەو زروفە ئەژی بۆ سەرکەوتووە. کە ئێمە کەسانێک ئەناسم یعنی بە عمری کچی من ئەشێ بە عمری کوڕی من ئەشێ تەلەبەم هەیە بڕواو بێ ئەمنە لێ هاتووە ئەو نە یعنی مستەقبلێکی درەوشاوەیە بۆ لەبەرەوەی هەوڵەیە بەردەوامە گەشبینە ئەرێنی بیر ئەکاتەوە بیرکردنەوەکانی جوانە یعنی کاتەکانی بەفیڕۆنەیە ئەسڵەن هینێکمان هەیە بنجامین فرانکلین ئەڵێ ئەگەر تۆ بتەوێت سەرکەوتوو بی کاتت بە فیڕۆمەیە بەڵام وەرە سەی گەنجەکانی ئێمە کە کاتیان بە چیەوە مەشغوڵ کردووە یعنی هەتا ئەم مۆبایلە وەستابێ هەتا هەندێ شتی تافیه وەستابێ لێی نزیک ئەبێتەوە کوا خوێندنەوە کوا تێکەڵ بوون بە خەڵک؟ ئەسڵەن جارێ ئەو پەیوەندیە کۆمەڵایەتی کە جاران لە خێزانەکانا بوو ئێستا لەوانە هەر مردووە. بە قەولی جەنابت بەداخەوە کەڵک لە کاتەکەی وەرناگرێت زۆر جاریش گلەییەکا ئەڵێ دەرفەتم نییە. بەڵێ دەرفەتم نییە. دەرفەتم نییە یا بۆم نەڕەخساوە. من دایمەن بە تەلەبەکانم ئەڵێم ئەڵێم زوو بن و زوو هەستە. یانی بەڕاستی ئەوە یەکێکە لە ڕێگەی سەرکەوتن یەکێک لەوانەی ڕێگەی کاتەکانت بە فیڕۆ نەیەی کە زوو ئەنووی ئەسڵەن تۆ مێشکیشت مورتاح ئەبێ مەزاجێکی تەواوت ئەبێ لە ڕووی تەندروستیەوە کەسێکی سەرکەوتوو بی بەیانیش کە هەڵەسی چالاکیت لەو چالاکیەتا لەو کاتی بێدەنگیەی ماڵەکەتا. تۆ ئەتوانی کۆمەڵێ شتی چاک بەدەست بێنی. کەواتە تۆ بەشێکی سەرکەوتنەکانت بەدەست هێنا. ئەمە لە ڕێگەی کاتەکانەوانە کە تۆ کاتی خۆت ڕێکخست هەموو شتەکانت جێبەجێ ئەکرێ. بەڵام کاتیش هەر ئەوە نییە بڵێ من بەیانی ئەوە ئەکەم. دائیمەن ئەو شتەی هەتە ئەگەر بەرنامەیە ئەگەر کاتە یەعنی تەحدید کردنی هەدەفە با بە نووسینەوە بێت. بینووسەرەوە. چونکە ئەگەر بە نووسینەوە نەبێت لەوانەیە بە هەموومانەوانێ مەشغوڵی ژیان وامان لێ بکا هەندێکی فەرامۆش کەین هەندێکیمان لە بیر چێتەوە. لەبەر ئەو با وا نەبێت چی بکەین ئێمە باشترە لیستێکمان هەبێ. من ئەڵێم لیستی هەفتانەمان هەبێ باشە، لیستی مانگانەمان هەبێ، لیستی ساڵانەمان هەبێ. ئێستا وا نزیک بووینەتەوە لە کۆتایی هێنان بە ساڵی پار، وەنیە؟ ساڵی تازە لە بەردەممانایە. با بزانین ئەگەر ڕاپرسیە بکەین بزانین چەند کەسمان ئاوات و ئامانجی ساڵی داهاتووی دیاری کردووە، بە تایبەتی لە گەنجەکان من دایمەن قسە ئەکەم. یعنی گەنجەکانمان بۆچی وا دەستیان لە دنیا شتووە؟ ئێ خۆ ئێمەش هەر لۆکڵ ئەوانین. من یەکێکی وەکو ئێمە شەڕی ئێران و عێراقمان بینیوە، شەڕی کوێتمان بینیوە، شەڕی ناوخۆمان بینیوە، بۆ کۆڵمان نەیە؟ کەواتە تاک خۆی زۆر دەور ئەبینێ چۆن خۆی پێ بگەیەنێ. باشە زۆر کات ئێمە بە پێی سەردەمەکانیش بۆچوونەکان ئەگۆڕێت، لەوانەیە لە سەردەمێکا شێوازێکی مامەڵەکردن و ژیانێکی جیاواز هەبووبێ، ئێستا ژیانێکی جیاوازتر هەیە. بەڵام باسەکەی ئێمە لەسەر ئەوەیە ئەو کەسانەی کە لە لوتکەیان، ئەو کەسانەی کە لە سەرکەوتنان چۆن ئەمە لە دەست نەیەن. یانی زۆر کات ئێمە کە سەرکەوتنێک بەدەستێین وازانین ئیتر تەواو ژیانی ئێمە تر هەر لێرە ئەمێنێتەوە. بەڵام ئەمە ناکەین بە ئەزموونێک بۆی هەنگاوێکی باشتر بنێین، چونکە نموونەی زۆر ڕوونیشمان لەبەردەمە، یانی ئەو کەسانەی کە زۆر کەسانی زۆر بەتوانا بوون، بۆ نموونە شکسپیر یەکێکە لەو نووسەرە بەناوبانگانەی ئەڵێ ئەوی کە من کردوومە دەرزییەکە لەناو دەریایەکە، یانی من هیچم نەکردووە. دایم تۆ ئەم پلانەت هەبێت لە ژیانی خۆتا بۆی کە بتوانی هەوڵ بەی بۆ ئایندە. ئێمە چۆن بتوانین ئەو هەوڵەمان بەردەوام بێت؟ چۆن بتوانین بۆ نموونە بەڕێزتان مامۆستان خوێندکارێ سەرکەوتووە بێ ئەو چەپڵە لێیانە هەوڵ بەین ئەو چەپڵە لێیانەی بۆ بکەین بە دوو چەپڵە بە سێ چەپڵە بۆی سەرکەوتنەکان بەردەوام بێ ئەم ئامۆژگاریە چۆن بگەیەنین؟ بەڵێ کەواتە یەکەم شت ئەوەیە کە ئەو کەسە لە ڕازی نەبێ بەو توانایی کە بەدەستی هێناوە توانایەکی زۆری سەرف کردووە وزەیەکی زۆری سەرف کردووە هەوڵێکی زۆریە بەس هەر ڕازی نەبێ بەوە. ئەمە یەکەم شتە. چۆن هەمانە بازرگانەکان تەماحیان هەیە بۆ دەستکەوتنی پارە، دەفتەری ئەکەن بە دوان، دوان ئەکەن بە دە، دە ئەکەن بە 20، هەر ڕازی نین. کەواتە ئێمەش با ئەو سەرکەوتنانە بە سەرکەوتنی ڕازی نەبین، هەمیشە لە هەوڵی بەردەواما بین. هەوڵ بەردەوامەکە چۆنە؟ پێشتر ئاماژەمان پێیا، بخوێنەرەوە. بەشدار بە، گوێگر بە، داهێنەر بە، یانی ئەمانە هەمووی وات لێ ئەکا کە بەردەوام لە چیا بی؟ لە لوتکەیا بی. چی بکە؟ ژیانی سەرکەوتووەکان بخوێنەرەوانێ. ئێمە یانی زۆر باشە کە ژیانی ئەو کەسانەی کە لە شکستەوە دەستیان پێکرد و سەرکەوتوون وەکوو بەڕێزت ئێستا ئیشارەتت بە شکست پیرە. باشە گەنجی ئێمە هەتا من، تۆ، سەحەر خان چیمان کەمە لەوانە؟ یانی لەوانەیە ئەو زروفەی ئێستا ئێمە زۆر زۆر باشتر بێ لەوان بۆ بەدەستی نەهێنین کەواتە وەکو پێشتریش ئاماژەمان پێ ئامانجێکی دیاریکراوە دەبێت بەس ئەو ئامانجە خواست و ویستی خۆت بێ بۆ کۆمەڵێ شتی نابەجێ نەبێ. کاتەکان بە فیڕۆ مەیە وەکو ئیشارەتمان پێیە ئەمانە وات لێ ئەکا لە لوتکە بیت و دانەکەویت و هەوڵدانی بەردەوام وە دوای ئەوە ئەم شتەی تریان خوێندنەوەی بەردەوام زۆر زۆر گرنگە کە تۆ خوێندنەوەی بەردەوامت هەبێ خوێندنەوە بۆ مەبەستە نابەس کتێب خوێنیتەوە خوێندنەوەت بۆ ئەو ئامانجە هەبێ کە هەڵت بژاردووە کامە لایەنی باشیەتی کامە لایەنی خراپیەتی بۆ نمونە ئێستا من ئەمڕۆ ئەم بەرنمەیەمان هەڵبژاردووە لەوانەیە من کۆمەڵی هەڵەی تیا بینمەوە کۆمەڵی ناڕێکی لە خۆما ببینمەوە با من بۆیە بگەمە سەرکەوتنی باشتر جارێکە کە هاتمە ئەم بەرنامەی ئێوانێ چی بکەم سوود لەم هەڵانە وەرگم کە لەم بەرنامەیە دەستم کەوتووە یعنی کە هەر یەکێکمان هەڵە ئەبینین لە ژیانمانە سوود لەو هەڵانە ببینین ئەو هەڵانە وامان لێ بکات دروستمان بکە بەرەو باشترمان بەرێ لەوانەیە ئێستا ئێمە دوو ساڵ پێش ئێستا بەرنمەیەکمان کردبێ سەیری ئەو بەرنمەیە بکەینەوە یا نووسینێکمان نووسیبێ کتێبێکمان دەرکردبێ با چاو پیاخشانێ بۆ ڕابردوومان بکەینەوانێ ئەوەی کە پێمان باش نەبووە پەرەی پێ بەین. کەواتە کە تۆ پەرەت پێیا نەک لە لوتکە ئەوەستی بەرەو پێشتریش ئەڕۆیتە پێشەوانێ. جا مامۆستا گەشاو ئێمە یەک کێشەشمان هەیە زۆرێک لە کەسەکان لە کاتی گەیشتن بە سەرکەوتن لایان وایە بۆ نمونە چون من بەم بیرۆکەیە گەیشتووم بێرە کەواتە ئەم بیرۆکەیە سەرکەوتووە هەر بەو ئەقڵیەتەوە بەردەوامە بێت واتە ئەگەر بیرۆکەیەکی هەیە زۆر جار وەک پابەندبوونێک ڕێک پابەندە بەم. با بڵێن بیرۆکەیە و ئامادە نییە گۆڕانکاری بەسەریا بهێنێت. ئێمە باسی ئەوەمان کوتمان کەواتە بێت تۆ گۆڕانکاری بکەیت و تەماحت هەبێ بەوە ڕازی نەبی کە بەدەست هێنا بەڵێ دوای داهێنەر بی کە داهێنەر بوویت لە بوارەکەی خۆتا کە شتی جیاوازت کرد ئەمە وات لێ ئەکا کە تۆ جیاوازتر بی لە کەسەکانی کە وە سەرکەوتووتر بی و هەنگاو نەیتە خوارەوە چونکە کەسانێکیشمان هەیە جارێ وەکو شخص کە سەرکەوتوو بن مەغرورە بن بەو مەغروریە تەبعەن ئەوە هۆکارێکی کەوتنە خوارەوەیە هەنگاوێک بۆ دواوە ئەنێ بەعکسەوە تۆ دائیمەن کە کەسی سەرکەوتووی خاکی بە کەسی دایمەن ئەبێ تێکەڵاویت هەبێ ئەبێ بەردەوام بی لەگەڵیانا گفتوگۆکردنت هەبێ کە ئەمانەت هەبوو یعنی کەواتە تۆ چیت کردووە هەنگاوی باشترت ناوە ئەم یەکێکێ لەوانە دوای ئەوە ئەگەر کە بمانەیە کەسێ سەرکەوتو بێت و لە قۆناغەکانی خۆی نێتە خوارەوانێ با چی بکات بگەڕێتوانێ بۆ ڕابردووی خۆی ئەزمون لەو ژیانە وەربگرێ کە بەدەستی هێناوە بزانێ ئایا چیتر گونجاوە بۆ ئەو لەگەڵ یا یعنی چونکە ئێمە ئێستا هەمانە یەک شتەکە بەڵام جاری وا هەیە دووسێ شت تێکەڵ کە بە یەکەوانە لەوانەیە زۆر باشتر بی زۆر بواری باشتر بۆ بڕەخسێنە بۆ سەرکەوتنەکانێ. دەستەکانە خۆش بێت.